ئەمڕۆ باسی گرفتەکانی ددانی مناڵ ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆر هەڵگورد ساڵح جاف کە پزیشکی ددانی گەورە و مناڵە. بەخێرهاتنی ئەکەین و دکتۆر بابەتەکەمان ئەوەیە بەس ئەم هەموو شتەت هێناوە چییە بابەت؟ ئەم بابەتە تەبعەن سوپاس لەبەر ئەوەیە کە باسی ئەوە بکەین کە دنیای مناڵ زۆر زۆر جیاوازە هەندێک لەم شتانەی کە لەبەر دەستی من ئەیبینن لە عێراقا بەس لای ئێمە هەیە بەڵێ لەبەرئەوەی کە ئێمە مەسەلەی کارکردن بۆ چارەسەر و دەمودانی چارەسەری دەمودانی مناڵ و پێش ئەوەش پاراستنی دەمودانی مناڵ ئەوەنەی کە فەلسەفەیە ئەوەندە کە ئیش نییە جگە لەوەش دنیای مەبەستت چییە لەوەی کە فەلسەفەیە مەبەست لە فەلسەفە ئەوەیە تۆ ئیش شتێکە تەنها مەجبوری کە بڕۆی بیکەی بەیانی هەڵەسی لە خەو ئەچیتە سەر ئیشەکە، نیوەڕۆ تەواو بی ئەچیتەوە ماڵەوە یان ئێوارە تەواو بی کە ئەچیتەوە ماڵەوە. کەواتە بێ ڕۆحیەت و خۆشەویستیی زۆر تایبەتت هەبێ بۆ. بەڵێ لە ئیشی مناڵەکە جەنابت خۆت دکتۆری مناڵیت بڵێم پسپۆرەکەت دکتۆری مناڵانە من پسپۆرەکەم دکتۆری مناڵان نییە من دکتۆری گەورەم بەڵام ئیشی مناڵ و گەورە ئەکەم بەڵام وشەی فەلسەفەش خۆی لە وشەی حیکمەتەوە هاتووە لە وشەی ژیرییەوە هاتووە. بۆ ئێمە مەسەلەی ئیشکردن لەگەڵ مناڵا مەسەلەی تێگەیشتنە لە ڕۆحیەتی مناڵ و لە ڕۆحیەتی خێزان بۆ ئەوەی کە ئێمە بتوانین مناڵەکان پارێزین و پاش ئەوەی کە مناڵەکەمان پاراست ژیانی مناڵەکە خۆشەبێ و ژیانی خێزانەکەش خۆشەبێ ئەوەی کە ئێمە لەگەڵ مناڵا ئەیکەین تەنها بریتی نییە لە ئیش و بزنس بەڵکو بریتییە لە فەلسەفە گۆڕینەوەی خۆشەویستی لەگەڵ مناڵا، دروستکردنی پردێکی پەیوەندی لەگەڵ خێزانا بۆی کە بتوانین هاودەم و هاوخەمی خێزانەکان بین لە هەموو کاتێکا. باشە خۆی بابەتەکە وردە بەس ئەمەوێ یەک ئاماژە بەوە بەم ئەوەندەی ئاگاداری بەڕێزتم زۆر کار لەسەر ئەو مناڵانەش ئەکەی کە خاوەن پێداویستی تایبەتن کە ئۆتیزمن کە داونن کە هەموو بابەتەکانی تری لەو جۆرە بۆچی ئەوەندە تەرکیزت کردۆتە سەر ئەمان لەبەرئەوەی فعلەن دانی ئەوانیش زۆر خراپە بێ یاخود ئەوان پێویستیان بە خزمەتێکی زیاترە و تا ئێستا وەکو پێویست گرنگیان پێ نەیراوە؟ بەڵێ هەر وەکو بەڕێزت فەرمووت ئۆتیزم، داون، شەلەل دەماغ، لەگەڵ ئەوە دوو دوو گروپی تریشمان هەیە ئەو مناڵانەی کە نەخۆشی دڵیان هەیە و ئەو مناڵانەش کە نەخۆشی درێژخایەنەکانی خوێن و شێرپەنجەیان هەیە. ئەوانەی خوێن و شێرپەنجە بە سوپاس بۆ خوا و سوپاس بۆ خێرخوازان ماوەی سێ ساڵ لە نەخۆشخانەی هیوا کاریان بۆ کەین و خزمەتیان ئەکەین وەکو بەشێک لە تیمی نەخۆشخانەی هیوا. بەڵام ئەم چوارەی تر زیاتر لە لە کاری بڵێین کلینیکەکەی خۆما خزمەتیان ئەکەم کە نەخۆشیەکانی دڵ، داون، ئۆتیزم و شلە دەماخ. ئەمان دکتۆر ئاوات کۆمەڵێک کێشەیان هەیە. کێشەی یەکەم ئەوەیە لەبەرئەوەی کە ئەم منداڵانە کۆمەڵێک نەخۆشی تری درێژخایەنیان هەیە کە لە پسپۆڕەکەی جەنابتەوە نزیکترە تاکو ئەوەی من. زۆر جار دایک و باوک بیریان ئەچێ کە دەمودانی مناڵەکەش بەشێکە لە تەندروستی مناڵەکە. ئەوەندە بە خەمی ئەوەیەتی کە مناڵەکە بۆ نمونە شەلە دەماخی لەگەڵ شەلە دەماخەکەیا گەشکەی هەیە. ئەوەندەی کە خەمی ئەوەیەتی کۆنترۆڵی گەشکەکە بکا بیری وەچێتەوە کە کۆنترۆڵی دەمودانی بکا. مناڵەکەی ئۆتیزمی هەیە لە عەینەن کاتا کێشەی ژیری هەیە، کێشەی فێربوونی قسەی هەیە. ئەوەندە بە بە تەنگ مەسەلەی ژیری و بە تەنگ مەسەلەکانی ترەوە بیری ئەچێتەوە کە ئاگای لە دەمودانی بێ. ئەو مناڵانەی کە داونن، جەنابت باشتر ئەزانیت لە من کە نزیکەی نیوان نەخۆشیە درێژخایەنەکانی دڵیان هەیە و بڕێکیان پێویستیان بە عەمەلیاتی دڵە. دایک و باوکەکە ئەوەندەی کە بە خەم چارەسەری نەخۆشیەکانی دڵی مناڵە داونەکەوەیە و هەندێکیان نەخۆشی تری درێژخایەنیان تیا دەرەکەوێ ئەوەندە بە خەمی دەمودانیانەوە نییە. زۆر جار دەمودانەکە یەتە ئاخر شت و بیریان ئەچێتەوە. کەواتە کەمتەرخەمی بەشێکی پزیشکانی مناڵانیش نییە بە خۆشمانەوە کە ڕەنگە بەرچاوڕوونیان نەیرابێتێ یاخود بە شێوە گشتیەکە کەمی ئاستی ڕۆشنبیری تاکە لەسەر تەندروستی دەمودان. بەڵێ دکتۆر خۆی ئەم بابەتە لە ڕاستیا مەسەلەی تەندروستی دەمودان بابەتێکە کە ئەتوانم پێت بڵێم دیسانەوە فەلسەفەیە مەسەلەی فەلسەفەکە ئەوەیە کە هەموومان ئەبێ بەشدار بین لە برەوپێدانی ئەم فەلسەفە و ئەم ئەم هۆشیاریە گشتیە بۆ نمونە دکتۆری مناڵەکان لە ئێمە زیاتر ڕۆڵیان هەیە ئەگەر بە ڕاستی دکتۆری مناڵەکانیش فێر بکرێن ئێستا من ساڵی شەشەمین کۆنگرەی ئێوە، شەشەمین کۆنگرەی پزیشکانی منداڵان کە بڕیار بوو لە شاری سلێمانی ئەنجام بدرێت ساڵی 2019 لەبەر کۆرۆنا نەکرا، من میوان بووم وەکو speaker لەوێ بۆی کە ئەو پردی پەیوەندیە دروست بکەم لە نێوان دکتۆری منداڵانەکان و دکتۆری دانەکانە کە بەداخەوە بەهۆی کۆرۆناوە نەکرا بەڵام لەم ئومێد دەکەین ئەم ساڵ و ساڵانی دواتر. بەڵێ دکتۆر ئاسۆ کە وابزانم سکرتێری زانستی کۆنفرانسەکەیە پێش مانگێک داوەتی کردم کە مانگی سێ ان شاء اللە گەر خوا بیکا بە نسیب دیسانەوە لە خزمەتی ئێوە ئەبم. ئەوەی کە زۆر گرنگە بۆ ئێمە وەکو ئێوەی دکتۆری منداڵان و وەکو دایک و باوکیش بەلای کەمەوە لە ڕووی زانستیەوە هەموو مناڵێک لە یەکەم ساڵی تەمەنیا سێ تا چوار جار دکتۆری مناڵان ئەبینێ بەلای کەمەوە هەندێ مناڵ هەیە زیاتر دکتۆری مناڵانە کە لە تەمەنی یەک ساڵیا بڵێ بیبە بۆ لای دکتۆرێکی دان کە شارەزای دەم و دانی مناڵ بێ هەم مناڵ بە گشتی و هەم خاوەن پێداویستی تایبەتی ئەمە لێرە سەرنجی جەنابت و بینەرەکانیش بۆ ئەوە ڕابکێشم کە نەک لە کوردستان لە هەموو دنیایا. نزیکەی 95% ی دکتۆری دان لە دەمودانی مناڵ تێناگەن. یانی ئەوەی کە من حورمەتم بۆ هەموو هاوپیشەکانم هەیە وەکو چۆن ئێستا من دکتۆری دانم ڕاستکردنەوەی دان نازانم و ناشیکەم چاندنی دان ناکەم هاوڕێکانیشم لە سەها 95یان لە دەمودانی مناڵ تێناگەن. بەڵام دکتۆر لێرە پرسیارێک یەتە پێش ئێمە زۆر جار مناڵ هەبووە کە هاتۆتە لامان دایک و باوکەکە باسێکە ئەڵێ وتوێتی واز لەو دانە بێنە خۆی ئەکەوێ ئەمە لە ڕووە زانستیەکەوە تەواوە بۆ دانێکی شیری وا بڵێی یاخود نەخێر ئەو دانە شیریەش پێویستی بە پاراستنە هەتاکوو کاتی تەواوی خۆی یەت بۆ کەوتن و بۆ جێگرتنەوەی بە دانێکی هەمیشەیی. ئەوە تاوانە. چونکە ئێمە زۆر زۆر ئەوە ئەبیستین بەڕاستی دکتۆر ئاوات ڕۆژانە. هەر هەر دکتۆرێک دکتۆری مناڵان بێ دکتۆری دان بێ بەڵێ. دکتۆری تر بێ هەر پسپۆریەکی هەبێ بە هەر دایک و باوکێک بڵێ واز لەو دانە بێنە خۆی ئەکەوێ ئەوە تاوانی کردوە بەرامبەر ئەو دایک و باوکە تاوانی کردوە بەرامبەر ئەو مناڵە هەندێک لە وێنەکان نازانم ئێستا لەسەر شاشە ئەڕات یان نا ئێستا بۆ نمونە ئەمەیان جیایە ئەمە خۆی کلۆرەکە ڕاوەستاوە ئەمەی کە ئێستا لەسەر شاشە ئەیبینیت باشە بەڵام هەندێک وێنەی ترمان هەیە کە هی مناڵی زۆر زۆر بچووکە ئەگەر لەسەر شاشەکە دەربکەوێ ئەمان حاڵەتێکە بە هەڵکێشان بۆمان چارەسەر کردووە لەبری مناڵەکە دەموچاوی ئاوسانەوە ئەگەر شوێنی تەقەڵەکان ببینی هەموو شوێنی هەڵکێشانی دانە بۆ لەبەرەوەی کە ئەو دانەی کە هاوڕێیەکی پزیشک چزای پزیشکی دانی مناڵ بێ یا پزیشکی دانی گەورە بێت یاخود پزیشکی گشتی بێ پێی وتووە لێی گەڕە خۆی ئەکەوێ مناڵەکە بە دەموچاوی ئاوساوە هاتوو بەلای من لەبەرئەوە لەم حاڵەتە ئێمە دانی مناڵەکە هەڵەکێشین بۆی مناڵەکە ڕزگار کەین لەو دانی کە لە دەمیایەتی لەبەرئەوە نەخێر ئێستا ئەمە سەیری کە ئەم وێنە ڕاگرن بێ زەحمەت ئەم وێنەیە ئەمە وێنەی مناڵێکە ساڵێک و دوو مانگی تەمەنە. بەڵێ بە دانەکانیان دیارە. بەڵێ ئەگەر ئەم حاڵەتە لە ئەوەڵەوە ئێمە بیبینین، ئێمە دەرمانێکمان هەیە، هەڵبەت بە کۆمەڵێک دەرمان لە قۆناغەکان چارەسەر دەکرێت، یەکێک لە دەرمانەکان لە ساڵی 1969 لە یابان بەکارئەهێنرێت، لە زیو دروست کراوە، لە 2014 چۆتە ئەمریکا، ئێمەش سوپاس بۆ خوا سێ ساڵە لە کوردستان بەکارئەهێنین. بەڵێ. ئەو دەرمانە هیندێکان پێڵێن قەترەی سحری، هەر وای پێڵێن، ئەڵێن قەترەی سحری، The Magic Drop، لەگەڵ ئەیخەیتە سەر کلۆرەکە، کلۆرەکەت بۆ ڕائەگرێ. ئەم مناڵەی ترە توانای ئێستا ئەم مناڵە کە هێنایان بۆ لای من نەیەتوانی شیر بخوا نەیەتوانی گاز بگرێ بەڵام ئەگەر بێت و کاری ڕاستی بۆ بکرێ ئەم مناڵە بە ئیسراحەت شیریش ئەخوا گازیش ئەگرێ ئاوی سارد و ئاوی گەرمیش ئەخواتەوە گەر ویستی بیخواتەوە بەڵام ئەگەر تۆ ئەمە لێگەڕێیت و بڵێی هیچ نیە خۆی ئەکەوێ وەعدم ماوە بە دایک و باوکی مناڵەکە کە ئەمە سوپاس بۆ خوا ڕامان گرت ئەمە ناگاتە دوو ساڵی مناڵەکە بە لەژێر بەنجی عامە دانەکانی بۆم کێشی چونکە دەموچاوی مناڵەکە ئاوسێنێ دکتۆر ئاوات دەرکەوتنی یەکەم پەڵەی زەرد پەڵەی قاوەیی لەسەر دانی مناڵ لە هەر تەمەنێکا بێ مەعنای ئەوەیە لە زووترین کاتا بێ دکتۆر بیبینێ کە تێبگا لە پاراستن و چارەسەری دەمودانی مناڵ نەک هەموو دکتۆرێک. بیرۆکەیەکی هەڵە هەیە لای دایکان بە تایبەت ئەڵێ من شیری خۆمی ئەیەمێ دانی هیچی لێ نایەت شیری دایک ڕاستە سوودی زۆر زۆرە بەڵام ئایا دان کلۆر ناکا گەر زۆر بیخوات و بە دەم خەوە بیخوات و بەو جۆرە بێت؟ هەر ئەو وێنەی کە پێشتر بینیتان ئەوە شیری دایکی خواردەوە مناڵە کتێبێک هەیە کتێبی زانکۆی ئۆکسفۆردە Oxford Textbook of Pediatric Dentistry یانی کتێبی ئۆکسفۆرد بۆ پزیشکی دەمودانی مناڵان لەو کتێبە زۆر بە ڕوونی ئاماژە بەوە دراوە ئەڵێ گەر ئێمە بێت و نموونەیەک لە شیری دایکێک وەربگرین لە مەمکی دایکەکە و نموونەیەک لە گوانی مانگایەک وەربگرین کە شیری بڵێن قوتوو خۆت دەزانی لە شیری مانگا دروست دەکرێ ئەڵێ شیری دایکەکە کە ئەیخەینە لێکۆڵینەوە بڵێین شیتەڵکردنی کیمیاییەوە لە سەد بەشی شیرەکە شەش بەشی شەکری لاکتۆزە بەڵام شیری مانگاکە لە سەد بەشی چوار بەشی شیری لاکتۆزە بە مانایەکی تر شیری دایک شیرینترە لە شیری مانگا. بەڵێ. ئینجا خودا ئەوەی وا دروست کردوە بۆی منداڵ حەزی لێ بکا بیخوا لەبەر ئەوە شیری دایک ئەو شەکرەی کە تیایەتی هەمان شەکرەکە دان کلۆرەکە من ئەبینم لەملاو لەولاوە بە خەڵک ئەڵێن وەڵا شیری دایک دان کلۆر ناکا ئەسڵ و ئەساسی نیە بەڵێ دان کلۆرەکە ئەبێ بزانین چۆن دەم و دانی منداڵەکە ئەپارێزین پاراستنەکەشی وەکو گەورە ڕۆژی دوو جار بە فڵچە و بە هەویری دان لە دانی کەیەوە؟ بشۆن لەگەڵ دەرچوونی یەکەم دانەوە. چۆن مناڵ تۆ لە یەکەم ڕۆژەوە دەموچاوی بۆ شۆی، لەگەڵ دەرچوونی یەکەم دانەوەی دانی بۆ بشۆی، بە فڵچە و بە هەویری دان. ئەو خراپیە لە ڕاگرتنی تەندروستی دانی مناڵ کاریگەری لەسەر دانە هەمیشەیەکان ئەبێ یاخود تەنها دانە شیریەکانت بۆ خراپ ئەکات؟ هەمەلایەنە بابەتەکە دکتۆر، خۆی پێش مەسەلەی دانە هەمیشەییەکان ئەگەر وێنەکان هەندێک وێنەی دەمودانی خراپمان بۆ بخەنە سەر شاشەکە لە ڕووی زانستیەوە جەنابیشت دەزانی حاڵەتەکانی پێڵێن infective endocarditis واتە هەوکردنی دڵ بەهۆی بەکتریاوە. یەکێک لە گرنگترین هۆکارەکان، ئێستا ئەمە دوای چارەسەرە، هەندێک وێنەی تری هەیە پێش چارەسەر، ئەمە لەژێر بێهۆشکاری گشتییە، چوار دانی سەرەوەمان بۆ هەڵکێشاوە و دانەکانی ترمان بۆ چارەسەر کردووە. ئەگەر وێنەی پێشتری ئەم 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 وێنەیە هەبێت بۆتان شەرحەکەم کە ئەمە ئێستا ئەمە دیسانە وێنەیەکی ترە کە دانەکانی خراپ بوو، ئەمە پێش ئەوەی کە کاریگەری لە دانە هەمیشەیەکانی بکا. کاریگەری لە دڵ و لە مێشکی مناڵەکە ئەکا. نەخۆشیەکانی دڵ زیا ئەکا، نەخۆشیەکانی مێشک زیا ئەکا، توانای قسەکردنی مناڵەکە خراپ ئەکا و توانای خواردن و گەشەی ڕائەگرێ، ئەمە جگە لەوەی کە مناڵەکە گەر چەتە قوتابخانە بەهۆی ئازاری دانەوە لە هەموو دنیا ساڵانە بە ملیۆنان سەعاتی مناڵەکان لە دەست ئەچن. لەبەرئەوە پێش ئەوەی بیر لە دانە هەمیشەیەکان بکەینەوە ئەمە حاڵەتێکی ترە کە مناڵەکە خۆی هەر لە لە زگماکەوە دانە شیرەکانی نەبووە ئەو چواردانەی خواروان بۆ دروست کردووەتەوە ئەم فەقیرە پێشتر سێ دکتۆر ڕۆشتبوو نەیانزانیبوو چی بۆ بکەن سوپاس بۆ خوا بۆمان حەل کرد و سەیری کە لە دەمیات هیچ کێشەیەکی نییە ئەمە لە کەلارەوە سەردانی کردین کەواتە ئەمە دروستت کردووە بۆ بەڵێ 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 ئەستە سەیری ئەمە بکە ئەمە ئەگەر یەک دەقە ڕاگرین ئەمە دکتۆر تەمەنی دوانزە ساڵە مناڵە ئەمەش پێشتر زۆر کاری بۆ کراوە ئەم فەقیرە هەر دانی بۆ پڕکراوەتەوە هەر کەوتووە هەر پڕکراوەتەوە هەر کەوتووە بۆ؟ لەبەرئەوەی کە لەو پێش نەیانزانیوە چارەسەری نەخۆشەکە بکەن ڕایگرن ئەم حاڵەتە کە لەبەرچاوی ئێوە دیارە ئەمە تەبعەن وێنەی پاشتریش هەیە گەر دوای برادەران بیخەنە سەر شاشەکە ژێرێکی ڕەشی هەیە وێنەی پاشتر دوای ئەمە یەکسەر بۆ بخەنە سەر شاشە بێ زەحمەت ئەمە بە ساردی خواردنەوە وای لێ هاتووە خواردنەوەی گازی منداڵەکە هەم ڕۆژێ قوتووە دوو قوتوو خواردنەوەی گازی ئەخواتەوە ئەوە نەتیجەکەیەتی ئەو هیچە ئەو دانە نیە یەکێکی ترە ئەمە حاڵەتێکی ترە کە ئەو دانە ستیلەکەی بینی بۆی دانراوە شەش ساڵە ناو دەمی مناڵەکایە. ئەمە بۆ دانی شیری دای ئەنێی؟ ئەوە هەمیشەیی ئەوەیان بۆ شیری بۆ هەمیشەییش دائەنرێ جا تاکو ئەو وێنەی پاشتر ئەدۆزنەوە لەسەر background ە ڕەشەکە برادەران ئەتوان ئێرەمان پیشان بەن دکتۆر ئەمە دانە ستیلەکانە ئەمە بۆ کوڕان پێ ئەڵێن دانی سپایدەرمان دانی باتمان دانی هەڵک ئەمە دانە ستیلەکەیە ئەمە خۆی لە توانین بگەی لە دەستەوە پێت خۆشە بۆ کێ دانرێ لە چ حاڵەتێک ئەمە بۆ دانی هەمیشەیی دانرێ بۆ دانی شیریش دانرێ بۆ هەردوو ئەمە خۆی پێڵن stainless steel crown لە زمانە زانستیەکەیە ئەمانە خۆی لە ڕاستیا chrome ە باشە nickel chromium ە nickel chromium ە و یەکێکە لە سەلامەتترین و باشترین چارەسەرەکان بۆ دەمودانی منداڵ. هەر ئەو کتێبەی کە بۆم باس کردی Oxford Textbook of Pediatric Dentistry لەسەر بەرگەکەی کە خۆت ئەزانی بەرگ لە کتێبا زۆر گرنگە سێ وێنەی داناوە وێنەیەکیان ئەمەیە. بەڵام بەڕاستی دکتۆر ڕەوگور من دیومە ئەو مناڵانەی کە لە ئەوروپا بەسەر دانێنەوە هەمان کاریان بۆ کراوە لەبەرئەوە دەستخۆشیت لێ ئەکەم. سوپاست دەکەم. ئەمە دکتۆر ئاوات لە لە زانستی پزیشکی دانا پێڵەن gold standard یانی چارەسەری ئاڵتونی باشترین چارەسەر کە بۆ دەمودانی مناڵ بیکەین بە تایبەتی ئەوەی کە پرسیارەکەت دەست پێ کرد پێی مناڵانی ئۆتیزم مناڵانی شەلەل دەماخ مناڵانی داون هەموو ئەمانە بەمە بۆی چارەسەرەکەن ئیتر ئەو مناڵە پێویستی بە دەمودانشتن نابێت وەکو مناڵێکی تر ئینجا هەمان شتمان هەیە بەڵام بە ئاڵتونی بیرتە جاران خەڵکەی دانی ئاڵتون لە دەمایە ئێستا ئەمە لە کۆریا دروست دەکرێ هەڵبەت کۆمەڵێکمان هەیە لە ئەمریکا دروست دەکرێت کۆمەڵێکمان هەیە لە کۆریا وابزانم تووشی قەلەقی بەر کامێرا بووم ئەمان تەمەشا بکە دکتۆر ئەمان ئاڵتونە دانە ئاڵتونەکەی جارانە؟ بەڵێ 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 ئەمەیان ئاڵتونە ئەمەشیان دووبارە بۆ دانی هەمیشەیی بەکارەهێنین بەڵام ئەگەر لە دانی شیریا بەکاری بێنین دوای دانە شیرەکە کە کەوت کە زۆر جار پرسیاری دایک و باوکە ئەڵێ دانەکە چی لێیە تەماشای ئەمە بکە ئێستا هەر برادەرانیش دەتوان پیشانی بینەرەکانتی بەن دانە شیرەکە کە کەوتووە دانە هەمیشەیەکەی پێوە ئەکەوێ ئەمە لە زمانی ئینگلیزیا پێی ئەوترێ crown، crown واتە تاج، ئەو تاجە بە سەری دانەکەوەیە، ئەو کاتەی کە دانەکە ئەکەوێت لەگەڵیا crown ەکەش ئەکەوێت و تەبعەن ئەمە مەسەلەی حەساسیەت لەگەڵیا ئێجگار ئێجگار دەگمەنە من پێنج ساڵە بەکارم تا ئێستا یەک کەیسیشم نەبووە کە حەساسیەتی پێی هەبێ لاوانەیە پێنج 6000 دانە زیاترم دانابێت تا ئێستا. باشە ئەمەوێ کۆتا پرسیار بکەم چونکە وابزانم هیچ کاتمان نەماوە کێ بەنجی گشتی وەرەگرێت چ مناڵێک لای ئێوە بەنجی گشتی ئەیەنێ چکۆ پرسیارێکە کە ڕەنگە تۆزێک حەزەریشی تیا بێت. بەسەرچاو. بەنجی گشتی بۆم حاڵەتانە ئەکرێت ئەو مناڵانی کە زۆر زۆر بچووکن و پێویستیان بە کاری زۆر زۆرە بۆ نمونە ئێمە مناڵمان هەبووە تەمەنی ساڵ و یانزە مانگ بووە بە دەموچاو ئاوسانەوە هاتووە مناڵمان هەبووە سێ ساڵ و نیو بووە بە دەموچاو ئاوسانەوە هاتووە مناڵمان هەبووە چوار ساڵ و نیو بووە هەموو ئەمانەی کە تەمەنیان زۆر بچووکە و ناتوان لای دکتۆری دان دەم بکەنەوە، بە بێهۆشکاری گشتی بە یەک جار هەموو چارەسەری دەمودانەکانیان بۆ ئەکەین. ئەمە ئەو مناڵانەن کە هیچ کێشەیەکی تەندروستیان نییە، وەک هەر مناڵێکی تر ساغ سەلیمە، بەڵام لەبەرئەوەی کە زۆر بچووکە کاری بۆ ئەکەین بە بێهۆشکاری گشتی. هەندێک مناڵی ترمان هەیە کە تەمەنیان لەمان گەورەترە حەتا هەندێک گەورەشم هەیە من بە هۆشکاری گشتی کاری بۆ کەم فۆبیای هەیە لە دکتۆریدا هەندێک مناڵمان هەبووە کە لەو پێش بۆ نمونە پێنج دکتۆر و شەش دکتۆری کردووە کە یەکێک لە غەڵەتترین کارەکانەوە بە سێ چوار کەس مناڵەکە ئاگرن بۆی کە ئیشی بۆ بکرێ و مناڵەکە دەرزی لێ ئەدرێت ومانە کە فۆبیایان هەیە لەگەڵ دکتۆری دانا ئەمانە لە ڕووی مێشکیش و هیچ کێشەیەکیان نیە بەڵام لەبەرئەوەی کە فۆبیایان هەیە بە بێهۆشکاری گشتی کاریان بۆ کرێ. جگە لەمانە بێ هۆشکاری گشتی بۆ مناڵانی ئۆتیزم، داون و شەلەل دەماخ بەڕاستی gold standard ە یانی بابەتێکە کە وەک ئاڵتون وایە کە ئێمە سوپاس بۆ خوا سێ ساڵە لێرە دەستمان پێ کردووە و ئەمەوێ سوپاسی دکتۆر سامانیش بکەم سامان عەبدوڵا ئەحمەد فەهمی کە بۆ یەکەم جار لە عێراق ئەو کە بەنجەکە یا بە ئێمە و توانیمان دەست بە ئیشەکە بکەین. دەست و چاوتان خۆش دکتۆر هەڵگورد هیوادارم ان شاء اللە کە هەر بەردەوامیشی لەم خزمەتە و لەم هۆشیاری بەردەوام بی بۆ دایکان و باوکان بە تایبەت کە بەڕاستی ددانی مناڵ ئەتوانین بڵێین ئێستا لە قەیرانایە تا ڕادەیەکی زۆر بەڵام سوپاسی دکتۆر هەڵگورد و هاوشێوەکانی ئەکەین کە بە وردی لەسەر ئەم بابەتە گفتوگۆ ئەکەن و ڕێنمایی ورد دەیەن بە دایکان و باوکان بۆی کە ئیشەڵا کۆرپەیەکی تەندروست و ددانێکی تەندروستیش لە هەمان کاتدا بە یەکەوە بخەمڵێنین.